خۆش ئەویستان لە فێرکاری ئەم جارێدا باس لە باگابکردنی ژمارە ناو مۆبایلەکەمانەکەین، ئەو ژمارە خزمکراوانەی کە لە ناو بەشی کۆنتاکتی مۆبایلەکەمانە چۆن بتوانین ئەم ژمارانە کۆپیەک هەڵبگرین بیکەینە ناو میمۆری کاردی دەرەکیان، میمۆری کاردی تایبەت بە مۆبایلەکەت، یاخود ئەم ناوانە بخەینە سەر سیم کارت. سەرەتا بەشی کۆنتاکت دەکەینەوە ئەم بەشە، پاشان ئەچینە سەر سێتینگس، بەشی دووەم ئەکەینەوە کۆنتاکت. لەوانەیە لای ئێوە ئەگەر ڤێرژنی نزمتر بێت بەشی کۆنتاکت و کاڵ جێنەکراوەتەوە، ئەگەر جیاکراوە بەشی کۆنتاکت دەکەینەوە. پاشان ئیمپۆرت ئێکسپۆرت کۆنتاکت بەشی یەکەم. لێرەیە لە یەکەم ژمارە خزمکراوەکان بێنینەوە ناو مۆبایلەکە، لە ناو ببوورن ژمارە سەیفکراوەکان کە باگەپمان کردووە پێشتر لە ناو میمۆری کاردی تایبەت مۆبایلەکەمان بێنینەوە ناو بەشی کۆنتاکت. ئەمەی دۆمیان سەیفکردنی و هەڵگرتنی کۆپیەک لە کۆنتاکتەکەمان بۆ ژمارەی ناو مۆبایلەکان، ژمارەکان ناو مۆبایلەکەمان بۆ ناو میمۆری کاردی تایبەت بە مۆبایلەکە. سێیەم بەش ئیمپۆرت فرۆم ئێس دی کارت، وەرگرتنی ناوە سەیفکراوەکانی لە بەشی میمۆری دەرەکی، ئێکسپۆرت تو ئێس دی کارت بۆ سەیفکردن، واتە ئێستا سەیڤیەکەین بۆ ناو میمۆری کاردی دەرەکی. ئێکسپۆرت و سیم کارت ئەمەشیان ژمارەکانەکەیتە ناو سیم کارتەکەتەوە. ئێمە ئێستا کۆپیەک هەڵەگرین، ئەکەینە بەشی میمۆری کاردی دەرەکیەوە، ئێکسپۆرت و ئێس دی کارت، پاشان ئۆکێ ئەکەین. چاڕوانە بین تاوەکو ئێستا ئێکسپۆرت بووتەوە. چینە سەر بەشی فایل و ئەو کۆنتاکتە دۆزینەوە. ئەمە فایلەکەیە کە ئێستا ناوەکانمان تێدا خزم کرد کە کلیکێکی لێیەکەین ئەکەینەوە. لێرە ئەڵێ سەیڤ، ئەم سەیڤە بکەین، ئەچێتەوە بەشی کۆنتاکتی مۆبایلەکەمەوەتە دوایەوە کە ناوەکەمان سڕێوە. ئێستا تاقیەکەینەوە، هەموو ناوەکە نەسڕینەوە. پاشان نەچینەوە سەر ئەم کۆنتاکتە خزمکراوە سەیڤەکەین. وەک ئەبینین لە هەموو کۆنتاکتەکان هاتە ژمارەکان هاتنەوە ناو بەشی کۆنتاکت. وا بە هەمان شێوە بۆ ئەوەی کە بیکەین سەر سیم کارتەکەمان هەمان بەشەکەینەوە و ئێکسپۆرت و سیم کارت. کام ناوە ویست دیاریەکەیت کە لێرە ئەڵێ 500 ناو ئەگرێت، پاشان دەنەکەین ئۆکەی. چاڕوان ئەبین تا ئەمە پڕە بێتەوە. پاشان ئەبینین هەموو ژمارەکانی ناو مۆبایلەکەمان چۆتە سەر سیم کارتەکەم. وهەروەها دوو کۆپیە بێ ئەو کاتە، یەکیشان لەسەر مۆبایلەکەیە، ئەوەی تریشان لەسەر سیم کارتەکەیە. هیوادارم سوودێکی بچووکم پێگەیاند بێتن. تاوانەیەکتر بەخواتان، ئەسپێرم خواتان لەگەڵ.